ڕوتی بێڕێزیکردن بە پیرۆزیەکانی ئاینەی زۆرینەی ڕەهای نەتەوەی کورد بابەتێکی نوێ نییە، بەڵکو ئەوە دەیان ساڵە کەمینەیەکی سربەم نەتەوە بێ قەوارەیە بەدەست لە پشتدانی بە بەرنامەی بێگانە ئەو کارە دەکەن. ئیسلام و موسڵمانان و هێماپەڕ لە شکۆکانی ئاینەکە و کورد دەکەنە ئامانج، چونکە دوژمنانی گەلەکەمان چاک دەزانن کاتێک گەلێک لە مێژووی سەروەری خۆی نامۆکرا زۆر ئاسانە چاواشە بکرێ و ژیانی پڕ بکرێت لە کوێ. دوای جەنگی جیهانی یەکەم و دووەم کەم نەبوون ئەوانەی کە گوایە منەوەری کورد بوون و بوون بە ئالا هەڵگری هەر بیردۆزە و قوتابخانەیەکی فکری خۆرئاوە، بەڵام وەکو بنەمای سەرخستنی ئەو بیردۆزانە پەلاماری بەها ئاینی و کەسایەتیەکانیان دەدا. بەتایبەتیش ناسیۆنالیستە ڕاسیستەکان بەردەوام بە زانین یان نەفامی وەک نۆکەری ژەنەرال غۆڕۆی فەڕەنسی ڕەفتاریان کردووە. کاچوە سەرمەزاری سەلاحەدین ئەیوبی لە شام و هاواری لێکرد ها سەلاحەدین و هاتینەوە. ئەو دەنگە نەشازانەی کورد بەردەوام هێرشیان کردووەتە سەر ئەو کەسایەتیە گەورەی کورد و خۆرهەڵات و بێقەوارەی کوردیان خستووەتە ئەستۆی ئەو سوڵتانە شۆڕەسواری کورد کە نەک هەر فەڵەستین بەڵکو کوردستانی گەورە و شام و حیجاز و یەمەن و میسر و سوودانی خستە ژێر قەلەمڕەوی کوردەوە و تا ئێستاش دەیان هۆزی کورد لە وڵاتانەدا دەژین و شانازی بە کوردبوونی خۆیانەوە دەکەن. بەسا بۆ گەورەی ئەو سوڵتانە مەزنە کە مێژووی ئەوروپا پڕێتی لە پەستن و ناساندنی کەسایەتیەکەی بەدادپەروەر و خاوەن ئەخلاقی بەرز و پاراستنی بەها بەرزە مرۆییەکان لە جەنگی ڕزگاری خوازی بەرامبەر بە خاش هەڵگرەکان. ئەوە لە کاتێکدا بوو فەرماندەکان یەوان شانازیان بەوە دەکرد کاتێک گەیشت بوو نەخودس تا ئەژنۆی سپەکانیان لە خوێنی موسڵمانان دا نقم کردبوو. بەڵام سەلاحەدین تەنیا جارێکیش جەنگ ئاینەکەی ئەوان کە بە فەرمانی پاپا و سەرکردایەتی پاشاکانی ئینگلیز و فەرەنسا و ئەڵمانیا بە فەرمی ڕاگەیەنرابوو ناوی نەنا جەنگی کریستیانەکان لە دژی موسڵمانان، بەڵکو ناوی نابوو جەنگی فەرەنگ واتە خۆرئاواییەکان. ئەوەش بۆ ئەوەی نەوەکو موسڵمانان هام بدات لە دژی برا کریستیانەکانی خۆرهەڵات هەڵوێز وەربگرن و ئەو لێبوردەیەی ئیسلام فەرمانی پێدەکات و پێکەوە ژیانی لەسەر دادەمەزرێت لە ناو بچێت. سەلاحەدین ئەیوبی 800 ساڵ بەر لە ڕاگەیاندنی جەرامی گەردوونی مافەکانی مرۆڤ بە کردەوە یاسا مرۆییەکانی جەنگی پێڕەو دەکرد و دیلەکان و خەڵکی مەدەنی لە 1990 دەپاراست. تەنانەت دیلەکانی لەگەڵ خێزانەکانیان دەناردەوە بۆ ئەوروپا و کەشتی و خەرجی و خواردەمەنیشی بۆ دابین دەکردن. بەڵام ئەوانەی جەرامەی گەردوونی مافەکانی مرۆڤیان ڕاگەیاند بە ملیۆنان ژن و منداڵی ئەڵمانیایان وەک 1990 لە نازیەکان ڕاستپاردەی سەربازە سەرکەوتوەکانی جەنگیان کرد و وەک کۆیلەی سێکسی بەکاریان هێنان و سەدان هەزاریان کوشتن و لەناو بردن و لەو کردەوە ڕەشانەشدا بە سەدان هەزار منداڵی بێباو کەوتنەوە و تا ئێستاش پاشماوەی ئەو تاوانە لەو وڵاتەدا نەسڕاوەتەوە. نەشارەزایانی مێژوو نازانن تەمەنی دەوڵەتی نەتەوەی زۆر کەمە و لە دوای ڕاگەیاندنی کۆمەڵەی گەلان و ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بە پێی یاسای نێودەوڵەتی سنووری وڵاتان دیاری کراوە. قەڵەمڕەوی دەوڵەتی ئەیوبی ئێستا بووەتە چەندین دەوڵەتی نەتەوەیی، تەنانەت وڵاتانی ئەوروپا دابەشکراون بەسەر دەیان دەوڵەتدا. پۆستەباڵاکانی وڵاتی ئەیوبیش لە پادشا و دەسەڵاتدارانی سوپا و کارگێڕی وڵاتان هەمووی کورد بوون، بەڵام ناشایستەیی دوای ئەوان گەلی ئێمەی بەم ڕۆژە گەیاند کە ئەوان ڕەخنە لەو سوڵتانە مەزنە دەگرن بۆ خۆیان کەسیان نامەی یەکتر ناخوێندنەوە. ئەگەر لە سای کۆمەڵی نێودەوڵەتیشدا هەرێمێکیان دەست بکەوێت دەیکەنە چەندین پارچەی دڵخوازی داگیرکەرا.